ئەم ئێوارەیەکە عەرزی چوار کتێبە لە بڵاوکراوەکانی مەکتەبی گەشەپێدان کە بریتین لە خوێندنەوەیەک بۆ پرۆگرامێکێتی نیشتیمانی کوردستان کە تەواوی بەرنامەکان خوێندنەوەی بۆ کراوە هەم لە سێکتەری سیاسی ئابووری کۆمەڵایەتی کەلتوری مەکتەبی دووەم جیهادی ژنانە کە بابەتێکی تەرجەمەیە باز لە مامەڵەی داعشەکە لەگەڵ ژنان و تێڕوانینی داعش بۆ ژنان و ئەو چۆسانەوانەی کە هەیە و ئەو مەسات و مەرگە ساتانەی کە لە پای دەسەڵاتی داعش لە ماوەی ڕابردوا کراوە. ئەوی تریان کتێبێکی زۆر باش و دانستکەیە کە بریتە لە کاروانی 38 تێکۆشارەکە کە یەکەمین مەفرەزە بوو کە لە بادینانەوە هاتن جاری شۆرژیاندا شۆرشی نوێ بەڵام بەداخەوە لە پیلان گێڕەیەکدا ئەوانە شەهید کران لەلایەن شۆرشی چەواشەوە ئەوانە شەهید کران. کتێبی با بڵێن ئەوەی چوارەم کتێبێکە لەسەر ئەلمانیەتە لە دیدی یەکێتی نیشتیمانی کوردستانەوە یەکێتی نیشتیمانی کوردستان چۆن دەڕوانێتە ئەلمانیەت و چۆن ئەلمانیەت جێبەجێیەکە ئەلمانیەت چ جۆرە ئەلمانیەت یەکە یەکێتی نیشتیمانی کوردستان خوێندنەوەیەکە بۆ ئەو ڕوانگەیە.